پاییزی ئەمساڵی ناوچە کوێستانییەکان بە دەیان ڕووەکی خۆڕسکی بەهارەی ڕواند. بەشێک لەو ڕووەکانە خۆراکی نایابی ڕۆژانەی هاونیشتیمانیانن و دەشبنە دەسمایەی کاری ڕۆژانەیان. قارچک، کە لە چیا و کوێستانەکان بە شێوەی خۆڕسک پەیدابوونیان سەرەتای وەرزی بەهارە، بەڵام ئەمساڵ لە پایزیشدا دەرکەوتوون و ڕۆژانە ژمارەیەکی زۆر لە هاونیشتیمانیان بەدوای دۆزینەوەی قارچکەوەن. فەسڵی بواران کوارگە بی، کوارگە کەرکۆڵەی پێڵێن. خەڵکەکە دێ لە لە شاران لە گوندان ڕادێ ئەو شاخە شاخی کۆدۆی پێڵێن. کوارگەکی گەلەک زۆری لێ بی. جا هەیە بەس پشێ ماڵە خۆێ باتەوە هەیە ئەیبا دەیفرۆشی لە بازاڕی. کوارگی گەلەک جوان. کوارگە گیایە بەڵام وەکی کەرکۆڵەی خۆش نییە بەتام نییە. بەڵام هیچ کوارگێک نییە بڵێم کوارگی کەرکۆڵەی مە بەتام. کوارگێکی زۆر بەتامە. جا لەو مەنتیقانەی وەکی گرمەندیلی وەکی کۆدۆی و وەکی لای وێزێ و بەری عەسارێ و لای هەڵگۆردی و هەمووی کوارگی دێنی کوارگی کەرکۆڵەی. کوارگە خۆڕسکەکان دوو جۆرن کە کوارگی کەرکۆڵ و کوارگە گیان. کەرکۆڵ تەنها قارچکی بەهارانە، بەڵام پایزی ئەمساڵیش پەیدا بوونە. لە هەردوو وەرزی بەهار و پایزدا دوای باران بارینێکی باش، ئەم ناوچە کوێستانیانە دەبینی کە خەڵکانێکی زۆر بە وردی بە زەویدا دەگەڕێن. ئەوانە سەرجەمیان بەدوای قارچک کردنەوەوەن. لە هەر سپێدەیەکدا کە باران لە ناوچە کوێستانییەکان دەبارێت، ئیدی چەم و دۆڵەکان خەڵکانێکیان تێدا دەبیندرێت کە بە قەدپاڵەکاندا هەڵدەگەڕێن و بە وردی سەرنجی ژێر پێی خۆیان دەدەن و بە دوای قارچک کردنەوە دەبن. کوارگ خواردنێکی ناوچە کوێستانیەکانە، ڕوەکێکی وەرزییە، تام و چێژی زۆری هەیە، خەڵک و تامی ئەوەی هەیە کە وەکو وەکو خواردن تامێکی خۆشی هەیە و و هەروەها تامی دیتنەوەشی زۆرە، هەم خواردنەکەشی خواردنێکی بەسوودە و بەتامیشە. لە بازاڕدا کیلۆی کوارگ گرانە، خەڵکانێک دێن بە مەبەستی فرۆشتنەوەی، دێن کوارگەکەن لە ناوچە کوێستانیەکان ئەیخەنە بازاڕ بۆ فرۆشتنەوە، خەڵکانێکی دێن هەم لۆ تامی ئەوەی کە کوارگێ بینەوە و هەم لۆ ئێوارانیش بەکاری بین بیخۆن یان لە هەر ژەمێکی خواردندا. قارچک یەکێک لە خواردنە بەناوبانگەکانی زۆربەی وڵاتانە، هەر بۆیەشە لە کێڵگە داخراوەکانیش ڕۆژانە بڕێکی زۆری قارچک بەرهەم دەهێنرێن و بە شێوازی جۆراوجۆر دەخرێنە بازاڕەکانەوە، چونکە سەرچاوە پزیشکییەکان ڕوونی دەکەنەوە کە کوارگ سەرچاوەی خۆراکی و ماددەی پرۆتینی بەناوی گۆشتی ڕووەکی پێکهاتووە، جەستە چالاک دەکات و حاڵەتی کەمخوێنی و کانزاکانیش چارەسەر دەکات و سوودێکی گەورە بە قەڵەوەکان و تووشبووانی شەکرە دەبەخشێت. بەختیار قادر، رووداو.